بە ناوی خوای گەورەی مێرەبان. بسم اللە الرحمن الرحیم. بە ناوی خوای گەورەی مێرەبان. ئەکفیس ئەکفکس بەکار دەینم لە سەرمایە و لە گەرمایە. ئەمن وەستامە، هەموو خەڵک دەزانێ من وەستامە، بەڵام ئەوەی لە ئێستا لە کوێستانانم، ساردترین کوێستان لە کوردستانی عێراق، پرسی دەکات بێرمە سارد، بێرمەی پێی دەڵێن ئێرە، مێرگە مێرگە مێرگ ئەو مێرگەیە ئیشاڵڵا ئەوە بەکاردێنن لەسەر ئەو بەردانە. ئێرە زۆر زۆر ساردە، سێ شەو ئێرە دەبینینەوە، بە دیار دەکەوێت سارداتی وەی سارداتی ئێرە چەندە. ئایا ئەوە لە ساردی دەتەقی ناتەقی؟ تەواو تۆ تەسویر بکە، دەتەقی ناتەقی. ئەگەر هاتوو لە ساردەکی بەقوەت ئێرە نەتەقی، معنی کەواتە شتێکی دەرەجە یەکە. شەریکەی حەیدەری دەستتان مامزەکە ئەوەی بکڕن لەوێن دەرێ لەکن کاک بەڕێز کاک سەرداری. ئەوە شتێکی زۆر عەجیبە بۆ دەرەزی، بۆ ساردی و بۆ گەرمی، بۆ ڕەتوبەتی قەتع دەکەن، بەڵام بە شێوازەکی زۆر زۆر چاک لێدەن، زۆر جوان بشۆن جێگایەکە، primer ی لێدەن، ئەو جەوەی لێدەن. نەچم بچم برێن شەریکە چ نەبوو، نە ئەتوو چ نەبووی نەتزانی لێدەی بە جوانی. ئێستا تەماشەکەن چۆن لێدەم. بسم الله. وەرە نزیک کاکە، وەرە خێرا، وەرە نزیک هێشتا. ئەزەوە پێچیک وەرە نزیک، ئاوەکە دیاربی زۆر بە جوانی. لۆ یادگاریە و لۆ سەلماندنی زۆر شتە، لۆ سەلماندنی سەرما و گەرمایە، خاصەتە لۆ سەرمایە دنیاە، بۆ ئیسپاتکردنی تەجروبەی خۆمان، ئیمتحانی خۆمان لەسەر ئەو بەردەی، لۆ ئەو مەعجونەی، بزانین چەند بە قوەتە، چەند بێ قوەتە، چەند دەقیقمە من، چەند لە ئیشەکەی دەقیقم، بێمنەت ئیش بکەم. چەند ساڵە بەکاردێنم، بەس لە ساردی زۆر بە قوەت. ساردی هەولێری فەرقی لەگەڵ ساردی کوێستانی، خەسەتەن ماوەشکە لێرە زۆر زۆر ساردەبی. ئەوە شاهێدە و دەلیلە و ئیسپاتە، کەسیش ناچی مەعجونی لە کوێستانە بەکاربینی. ئەمە چوینە سەفرەی، ئەمە نەچوینە مەعجونی بەکاربینی، بەڵام ئەگەر هاتوو ئیمتحان لەسەر شتەکی کرد، ئیسفادەی خۆم هەیە، ئیسفادەی خەڵکی هەیە، لێی تەئمین دەبم، حەڵاڵ دەبی، دەقیق دەبی، واقع دەبی، لە ڕوو دەبی، بەبێ شەرم. نە شەرم لە تو دەکەن، نە شەرم لەم دەکە. هێشتا بینە پێش کاک، ئەوە بینە پێش، بینە پێش، هێشتا وەرە پێش. ئینشاءاللە بە ئیزنی خوای گەورە شتەکی زۆر عەجیب دەرچووە، عەجیبتر دەبێ ئەو جارێ، عەجیبتر دەبێ ئەوجا. هیچ عەجەل عەجەلێ نەکەی لە هەولێرێ. من وەستا هەیە لەسەر 5 دۆلاری بەوەی نادەبینی تاقی بکاتەوە لە سەفرەی لە کویستانەکان. خواخواکی دوو درۆی لۆ سەعماری بکە، گیرفانی پڕکە بە درۆ. برا عزیزم، ئەوە لێماندا. برای بەڕێزم، برای عزیزم، ئاوەکە جار بێ. برای بەڕێزم، ئەوە لێماندا لە کوێستانەیە، کوێستانی پشتی دەکان. بە عزیزی خۆم بڵێم ئینشاءاللە سبەی داوێنە نائاوێ. ئەمە سێ شەو لێرە دەمینینەوە، سبەی داوێمە ناو ئاوێ. ئەو ئاوە ساردە، ئەو کانیا لەوەی ساردترە. داوێمە ناوێن دریش لۆ تو ناوێمە ناوێ، لۆ تەئمینی حەیاتی خۆم. برێم مەعجونەکەم لە سەربانی ماڵی فڵاندا دەرەجەیەک چوو، دەرەجە یەک بوو، ئی شەریکە حەیدەری بوو، زۆری لێ بێمنەتم، ئێستاش لێ بێمنەتم. ئینشاڵڵا ئەوە پێی دەرێن 200%، 100% تەئمین بووم لێی، بەڵام ئێستا دەمەوێت 200% بووم، زۆر زۆر تەئمینتر بم ئینشاڵڵا بە ئیزنی خوای گەورە. سلاو ڕێزم هەیە لۆ هەموو برادەران، ئەوی چوە سەفرەی لەبیر نەکا. برێ مەلا خەیری تەجروبەی لەسەر مەعجونێکی کرد لەسەر لەو چشتانە بەڕێزەی، ئەو شتانە خۆشەی. سلاو ڕێزم.